بەڕێزان سڵاوتان لێبێ. گفتوگۆی ئەم جارەمان تایبەتە بە بوارێک کە زۆر دەمێکە لە دونیای فکری خۆراوادا بابەتی توێژینەوە و مشتومڕی بیرمەندانە. لە دونیای فکر و مەعریفەی عەرەبیشدا دەمێکە کتێبی لەسەر دەردەچێت و بابەتی گفتوگۆی ئەوانیشە. لە نێوەندی مەعریفەی ئێمەی کوردیشدا ئەم بوارە جێی باسە، بەڵام وەکو پێویست نا، چونکە مێدیای ئێمە بەهۆی داخزانی سیاسەت بۆ ناو وردەکارییەکانی ژیانمان ئەوەندەی خەریکی ڕووماڵی سیاسیانەی کێشە و پرسەکانین ئەوەندە مێدیای ئێمە ناوەندێک نییە بۆ ئەرگۆمێنتی مەعریفی لەسەر کێشە و پرسەکان و شیکردنەوەیان. گفتوگۆی ئەمجارەشمان تایبەتە بۆی ڕووناکبیر کێیە و بە کێ دەوترێ؟ ئایا ڕووناکبیر بکەرێکە لە ناو دنیای بیرکردنەوە و کتێبە دەستەبژێرییەکانی خۆیدا خەریکی گەمە و سەرقاڵییەکانی دنیای خۆیەتی یاخو بوونەوەرێکە ئەرکێکی کۆمەڵایەتی هەیە و پێویستە دەرگیر بێ بە مەسەلە گشتییەکانەوە؟ ئایا ڕووناکبیر کەسێکە تەنیا واتای بێدادی و ستەم و چەوساندنەوەمان بۆ شییەکاتەوە یاخود خۆشی لە کاتی بوونی ئەم حاڵەتانەدا دەنگ و ڕەنگ و هەڵوێستی هەیە؟ ئەی باشە هەڵوێستی ڕووناکبیر واتای چی؟ ئەویش لە قەیران و ترسی ستەمکاری و چەوساندنەوەدا هەر تەنیا هوتافە کێشێ و گفتوگۆی نزم و توندوتیژ و بێ ناوەڕۆک ئەکات یان ڕووناکبیر لە سەروو تێگەیشتنی جەماوەرەوە ڕا و سەرنج و توێژینەوە و کۆمێنتی هەیە لەسەر پرس و کێشەکان؟ باشە ڕووناکبیر ئەی ئەم مافە لە کوێوە ئەهێنێ کە مافی قسەکردن و هەڵوێست وەرگرتنی هەبێ لەسەر کۆی پرسە چارەنووسسازەکان و بە واجبی بزانێ هەموومان بە تاک و سەندیکا و حیزب و ئۆپۆزسیۆنەوە شوێن بیروڕا تایبەتیەکانی ئەو بکەوین وەک ئەوەی ئەوە تەنیا ئەو بێ هۆشمەندی گشتی بەرهەم دەهێنێ و کۆی کایەکانی تری ژیانیش سست و بێ ئیرادەن. بەڕێزان دووبارە سڵاوتان لێبێ بابەتی گفتوگۆی ئەم جارەمانە لەگەڵ بەڕێزان دکتۆر جەعفەر عەلی نووسەر و ئەندام پەرلەمان لەسەر لیستی فراکسیۆنی گۆڕان، مامۆستا عەتا قەرداغی نووسەر، مامۆستا هەڵکەوت عەبدوڵا نووسەر. بەڕێزان زۆر بە گەرمی بەخێرهاتنتان ئەکەم. هیوادارم بتوانین بە هەموو لایەکمان مەعریفیانە تاوتوێی ئەم باسە بکەین. سەرتاش لە بەڕێزتانەوە دەست پێکەم بەو پێی کە دەمێکە لە نێوەندی مەعریفەی کوردیا قسە و بیروڕای تایبەتی خۆت و نووسینت هەیە لەسەر چەمکی ڕووناکبیر. چۆن لە چەمکی ڕووناکبیر و واتای ڕووناکبیر تێبگەین؟ ڕووناکبیر کێیە؟ بەڵێ سەرەتا سوپاستان ئەکەم. بێگومان یەکێک لەو زاراوانەی یەکێک لەو تێرمانەی کە ڕەنگە پێناسەکردنی ئاسان نەبێت نەک لە نێوەندی ڕۆشنبیری کوردیدا بەڵکو لە نێوەندی ڕۆشنبیری جیهانیشا تێرمی ڕۆشنبیرە ڕۆشنبیر کێیە و بە کێ دەوترێ و چۆن پێناسەی ڕۆشنبیر دەکەن هەندێک پێیان وایە هەموو کەسێک هەموو تاکێک لە ئاستێکی دیاریکراوە دەکرێت جۆرێک لە ڕۆشنبیری هەبێت لە بوارێکی دیاریکراوە و ئەوە بە ڕووناکبیر دابنرێت یا بە ڕۆشنبیر دابنرێت بەڵام ئەوەی کە پێم وایە گەوهری بابەتەکەی ئێمە و مەسەلی بابەتەکەی ئێمەیە لە سەروی ئەوەیەوە ئێمە دەمانەوێت قسە بکەین لەسەر نوخبەیەک ئەوەی کە لە ئەوروپای لە دنیا پێی دەوترێت لێت ئەوەی کە ئەو نوخبە جیاوازەی کە لە ئاستێکی ڕۆشنبیری ئەو تۆدایە کە دەتوانین بڵێن وەها سێری خۆی دەکاوە وەها دەبینرێت کە ئەم کاتێک شوناس بەدەست دەێنێ کەوتبێتە سەروی ئاستەکانی کەی کۆمەلگا و چین و پێکاتەکانی کەی کۆمەلگاوە و ئەو عقلە ئەو بیرە ئەو تێڕوانینە ئاشکرا و ڕوونی هەبێ کە بتوانێت بە شێوەیەکی وازح ئاشکرا لە دەوروبەر لە کێشەکان لە کۆمەلگا لە هەموو ئەوەی کە پەیوەندی بە بوونی خۆی و بوونی کۆمەلگاوەیە تێبگات و بتوانێت هەم ببینێت هەم تێبینی بکات هەم هەڵسەنگاندن بکات و هەم ڕەخنە بگرێت و لە ئەنجامی ئەوەش دەتوانێت هەڵوێستێک دیاری بکات. ئەگەر لەم ڕوانگەیەوە سێرکەین ئەو کاتێ ڕەنگە بتوانیت لە ناو کۆمەلگادا بە ڕاستیەکەی نوخبەیەکی زۆر کەم دەمێنێتەوە بۆ ئەوەی کە ئەم پێناسەی بەسەرا جێبەجێ بێ و لە دنیا شاروەهایە ڕۆشنبیر ناکرێ وەکو چینێکی کۆمەڵایەتی یا وەکو پێکهاتەیەکی گەورە لە ناو کۆمەڵگادا سەیر بکرێ بەڵکو بریتییە لەو نوخبەیەی کە لە ناو کۆمەڵگادا دەتوانین بڵێن گوڵبژێرە یا دەستەبژێرێکە کە ڕوانین و بۆچوون و ڕەخنەی تایبەتی هەیە لەسەر هەموو دیاردەکانی کە لە ناو کۆمەڵگادا هەیە بە باش و خراپەوە و لە ئەنجامی ئەو تێبینیانەش پێوانەیەک ئاستێک هەیە بۆ ئەوەی کە هەڵسەنگاندن بکات. کەواتە پرۆسەی مەعریفی لە لای کەسی ڕۆشنبیر بەس تەنیا گەمەیەکی فەردی نییە، بەڵکو ڕۆشنبیر وجودێکی کۆمەڵایەتیانەی هەیە، واتە بوونەوەرێکی کۆمەڵایەتییە لە عەینەن کاتا. بێگومان دەبێ هەموومان قەناعەت بەوە بهێنین کە مرۆڤ بۆ خۆی و زیندەوەران کائینێکی کۆمەڵایەتین. کۆمەڵایەتی بوون یەکێکە لە بنەما سەرەکییەکانی جیاکردنەوەی کائینی حەی لەوانی کەوە بەتایبەتی مرۆڤیش کە وەکو بوونەوەرێکی ژیر تەنانەت ئەگەر ڕۆشنبیریش نەبێ بۆ خۆی بە غەریزە غەریزەی کۆمەڵایەتی بوونی هەیە نەخوازەڵا کە ڕۆشنبیر بێ ئەوە پێم وایە بنەما کۆمەڵایەتی بوونەکانی بوونی بە کائینی کۆمەڵایەتی زیاترە بەڵام لەگەڵ ئەمەشا ڕۆشنبیر بۆ خۆی هەندێک جار دەبێت بەو کائینە بەو تاکەی کە هەندێک جار ڕەنگە مەسایلی ڕۆشنبیری و ڕوانینی بۆ ژینگە و بۆ باری کۆمەڵایەتی و بۆ کێشەکان هەندێک جار وای لێ دەکات ڕەنگە وەکو تاکێکیش لە سەرووی کۆمەڵایەت کۆمەڵگاوە لە سەرووی پێکهاتەکانی کەوە یا لە دەرەوەی پێکهاتەکانی کە دەربکەوێت لەم حاڵەتەشا ئەگەر تەنها لە ڕووکەشا سەیری بکەی دەتوانی بڵێی ڕۆشنبیر هەندێک جار ئەو تاکە کەسەیە بۆ خۆی کە بوونێکی تایبەتی هەیە بەڵام لەگەڵەوەدا ناتوانین تەسەوری بوونی ڕۆشنبیریش بکەین لە دەرەوەی کۆمەڵگا چونکە ئەگەر وامان دانا کە ڕۆشنبیر پێکهاتەیەکی یا بوویەکە یا کائینێکە لە دەرەوەی کۆمەڵگا و لە دەرەوەی پەیوەندی کۆمەڵایەتەکان بە مانایەکی کە ئێمە دەمانەوێ ڕۆشنبیر بخێنە چوارچێوەیەکەوە یا بخێنە قاڵبێکەوە مەبەستە لە دەرەوەی کائینێکی مجەڕەد. باشە مەبەستە لە دەرەوەی کۆمەڵگا ناتوانین ئێمە تەسەوری ڕۆشنبیر بکەین کۆمەڵگا وەکو جەماعە وەکو گردبوونەوەی کۆمەڵێ مەسەلەن گروپی کۆمەڵایەتی و چین و توێژ مەبەستە یا مەبەستت لە هۆشمەندی کۆمەڵایەتیە؟ مەبەستم نەخێر هەمیشە دەبێ ڕووناکبیر تەبعەن هۆشمەندیەکەی لە سەرووی ئاستی هۆشمەندی گشتی کۆمەڵگاوەیە ئەوە واقعیەکە دەبێ بیزانین کە مەبەستم لەوەیە ئەگەر ڕۆشنبیر هەندێ جار لە ئەندامی تێفکرین و هەندێ جار لە ئەندامی تەئەمولکردن و تێڕامان دەگاتە ئاستێک کە هەستکەی کە ئەمە کەسێکی دابڕاو دەبێت لە کۆمەڵگا بەڵام لە ڕوویەکی کەوە ئەوەی ئەو لێی دەڕوانێت ئەوەی ئەو هەڵی دەسەنجێنێ ئەوەی ئەو دەیبینێت و ئەوەی ئەو بەرهەمی دەهێنێت دیسان ئەگەر بیخەینە دەرەوەی کۆمەڵگا هیچ بەهایەکی نامێنێت چونکە دەبێت بڕوامان بۆ ڕاستی هەبێ لە ژیانی کۆمەڵایەتی مرۆڤدا هەموو شتەکان لە پێناوی کۆمەڵگا و لە پێناوی کۆمەڵایە زۆر باشە ڕۆشنبیریش کەوتە دەرەوەی ئەو بازگەیە من پێم وایە ئەوسا نە کارەکانی نۆخۆشی بەهایەکی ئەوتۆی نامێنێ. زۆر باشە سپاس دەکەم مامۆستا هەڵکەوت. دیدیت بەڕێزتان مامۆستا لە سەرەتای قسەکانیا باسی ئەوەی کرد کە تا ڕادەیەک ئیشکال ئامێزە ئەگەر ئێمە هەوڵی پێناسەکردنی چەمکی ڕووناکبیر بین لەبەرەوەی ڕووناکبیر بەپێی سەردەمەکان مەسەلەن تەعریفی زۆر بۆ ڕووناکبیر کراوە لە دیدی مەعریفیەوە لە دیدی سیاسیەوە لە دیدی ئایدۆلۆجیەوە جگە لەوەی کە یەک دنیا تەعریفمان بۆ ڕووناکبیر هەیە بەڵام لە ڕوانگەی تێگەشتنی تۆ ڕووناکبیر کێیە؟ بە بڕوای من ئێمە لە دانیشتنێکی وەکو ئەمەیە لەوانەیە نەتوانین بچینە سەر ڕای بیریارەکانی دنیا بە تایبەتی خۆرئاوا بۆ ئەوەی تێڕوانین لەسەر چەمکی ڕووناکبیر لە لای هەر یەکێکیان بێنین تاوتوێی بکەین و دوایی بڕیار لەسەرەوە بدەین ئایا ئێمە ئەتوانین پێناسەیەکی گشتگیر یا کۆکردنەوەیەک لە تێڕوانینەکانی ئەم بیریارانە کۆبکەینەوە. بەڵام من لە ئەنجامی ئەزموونی خۆم و خوێندنەوەکانی خۆم ئەگەر شتێ فۆرمولە بکەم کە دەشێ هی خۆم نەبێ بەڵکو کۆکردنەوەی تێڕوانینی کۆمەڵێک لەو بیریارانە بێ چ ئەو بیرارانەی خۆراوا بن یاخۆ بیریارەکانی وڵاتە عەرەبیەکان یا لای خۆمان من پێم وایە یەکەمین شت کە بیر لە ڕووناکبیر دەکەینەوە ئەو کەسەیە کە کار لەگەڵ مەعریفەیا دەکات واتە ئیشی ڕووناکبیر ئیشکردنە لەگەڵ مەعریفە، ئیشکردنە لەگەڵ کایەی ڕۆشنبیری، بەڵام بە ئەدەوات و کەرەستەکانی بوارەکە خۆی. واتە ئیشکردنی ڕووناکبیر پێویستە پشتبەستوو بێ بە عەقڵانیەت، بە زانستی بوون، بە بابەتی بوون لە هەڵسەنگاندن و شیکردنەوە و لێکدانەوەی ئەو دیاردە و ڕووداو و بابەتانەی کە ئەو ئیشیان لەسەر دەکا، واتە یەکەمین ئیشێک کە ڕۆشەنبیر پێوەی سەرقاڵ دەبێ مەسەلەی بایەخدانە بە مەعریفە. خاڵی دووهەم ڕووناکبیر هەر وەکوو کاک عەتاش دەریبڕی و تۆش لە پرسیارەکەتا، ڕووناکبیر ئەو ئەو کەسەیە کە خۆی لە هەندێ شت هەڵە هەڵەقورتێنێ کە ئیشی ئەو نییە. واتە خۆی لە کێشەکانی کۆمەڵگە هەڵەقورتێنێ و و تیایدا ڕادەدا و تێڕوانینی خۆی دەربارەی دەرەبڕێ، لەوانەیە ئەوە ڕاستەوخۆ پەیوەندی بە ڕووناکبیرەوە نەبێ، بەڵام ئەم وەکو بوونەوەرێکی هۆشمەندی هوشیار لە کۆمەڵگەکەی خۆیدا بایەخ بەو مەسەلەیە دەدا. خاڵی سێیەم بەلای منەوە ڕووناکبیر کەسێکە ڕەخنەگرە. واتە ڕووناکبیر ڕازی نابێ شتەکان بە حازر بەدەست و بە موتڵەقگەرا وەربگرێ، بەڵکو کەسێکە هەمیشە تێڕوانینەکان و بۆچوونەکان و ڕووداوەکان هەڵەسەنگێنێ و تێڕوانینیان دەربارەی دەرئەبڕێ و و کەسێکە وێڵە بە دوای حەقیقەتدا، بەڵام نەک بۆ بەدەستهێنانی حەقیقەت وەکو هەتاهەتایی و وەڵامدانەوەی هەتاهەتایی. زۆر باشە مەبەستەکانت ڕوونە مامۆستا دکتۆر جەعفەر بەڕێزتان دیدتان چیە هاوکات ئەگەر کۆمێنتێکیشتان لە سەر قسەکانی بەڵێ بەڕێزان. منیش هەر ڕام وایە بێگومان قسەکردن لە شتێک بە ناوی ڕووناکبیر هەم پێویستی بە دەرفەت و قسەکردنی زۆر هەیە و هەم قسەی زۆر لەبارەی ڕووناکبیرەوە کراوە چەمکێکی قسە لەسەر کراوە لەمەو پێش چ لە دنیای ڕۆژاوە چ لە دنیای عەرەبی و و لە ڕۆژهەڵاتیشدا لە ناو نەتەوەکانی تریشدا قسەی لەبارەوە کراوە و تەعاریف و لەژێر تەعاریف و پێناسەی جیاجیادا کۆکراوەتەوە بەڵام هەموو ئەو تەعاریف و پێناسە جیاوازانە ڕەنگە دەرهاویشتەی جۆرێک لە زەمینە و زەمانی کۆمەڵایەتی و ژینگەی سیاسی و کۆمەڵایەتی و بەرهەمی ئایدیۆلۆژیای جیاجیا بن یاخود بەرهەمی قۆناغی سیاسی جیاواز بن بۆیە. بۆیە مەرج نییە ئێمە لەگەڵ هەموو پێناسانە موتەفیق بین یان لەگەڵ ڕەتکردنەوەی بین. کەواتە قەناعەت وایە ڕووناکبیر بەپێی زەمینە و زەمان و زۆر مەسەلەن جار ژینگەی بەڵێ کۆمەڵایەتی مانا و بە سیاسی ئەبێ تەعریفی بکەینەوە. بەڵێ مانا بە ڕووناکبیر دەدرێت لە لە قۆناغی جیاوازدا تۆ ناشێ لە ئەم تەعریفەی کە لە ڕۆژهەڵاتدا بە ڕووناکبیر دەدرێت هەمان ئەو تەعریفە بێ کە لە سەردەمی نازیەتدا بە ڕووناکبیر دراوە هەمان ئەو تەعریفەی کە چونکە ڕووناکبیر دابەش دەبێت ئەمە زۆر دواجار قسەی ڕاستە. لەسەر دەکەین ئێمە جا چۆن ئەگەر تێبگەین ئیجازە بفەرموو. بدەی ئەرکی ڕووناکبیر بەر لە هەموو شتێک بریتییە لە مانادان بەو شتانەی کە هێشتا ناویان لێ نەنراوە. یانی تۆ مانا بە شتە شاراوەکان دەدەی. تۆ فکر لەو شتانە دەکەیەوە کە دەرفەتی فکرکردنەوە لەبەردەمیاندا تا ئاستێکی زۆر داخراوە یاخود نەتوانراوە بیریان لێ بکرێتەوە. ئەمە یەکێک لە ئەرکە گرنگەکانی ڕووناکبیرە بیر لەو شتانە بکاتەوە کە بیریان لێ نەکراوەتەوە. دواجار کە بیریان لێ دەکاتەوە بەرهەمی ئەم بیرکردنەوەی بەرەو کوێیە؟ تا چەند لە چاکە و قازانجی گشتی کۆمەڵگادا تەواو دەبێت؟ ئەمە یەکێک لە نوقاتە هەرە گرنگەکانی ئەرکی ڕووناکبیرە و من پێم وایە کە دەبێت بیکات. خاڵێکی تری زۆر گرنگ لە لە مەسەلەی ڕووناکبیردا ئەمەی کاک هەڵکەوت ئاماژەی پێدا بریتییە لە لە مەسەلەی نەقد. نەقد یانی یەکێک لە لەو جومگە هەرە گرنگانەیە کە پێویستە ڕووناکبیر لە ژیانی گشتیدا کاری لەسەر بکات. یانی لە ژیانی تایبەتی و لە ژیانی نووسین و لە ژیانی فکری و لە ژیانی بیرکردنەوەشیدا. یانی ناشێت تۆ واقیعێکت هەیە، ئەم واقیعە مەوجودە لە بەردەمی ڕووناکبیردا نەچێتە بەردەمی نەشتەری ڕەخنەوە. قابیل نییە ئەم واقیعە کامڵ بێت، قابیل نییە ئەم واقیعە بە موتڵەقی، بە ڕەهایی لە لە تەواوی لە تەواوی سیفاتەکانیدا لە ڕووی سیاسی، لە ڕووی کۆمەڵایەتی، لە ڕووی ئیقتسادی، لە ڕووی پەیوەندی نێوان هێزە کۆمەڵایەتییەکان، لە ڕووی ئازادی تاک، لە ڕووی قەمع سەرکوتکردن تەواو ئەم ئەم واقیعە تەواو تەواو موتڵەق بێت یاخود تەواو ڕەها تەواو پڕ بێت لە حەقیقەت. بۆیە ئەرکی ڕووناکبیرە ئەم دیوانە ئەم دیوانەی کە قەمعی تێدایە، سەرکوتی تێدایە، پێشێلی ئازادی تێدایە، بیخاتە ئەم واقیعە بەو جورە بخاتە بەردەم زۆر ڕەخنەوە. باشە بەڵام ئیتر لێرەوە پرسیارە سەرەکیەکە دەست پێکا لەسەر کەینونە و وجودی ڕووناکبیر خۆی با باشە ڕووناکبیر مەسەلەن ئەم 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 سیفەتە خوداییە لە کوێوە ئەهێنێ کە مەسەلەن ئەم هەموو سیفەت ئەم هەموو ئەرکەی پێ ئەسپێرن مەسەلەن ئەم ڕەوایەتیە لە کوێوە ئەهێنێ کە توانای تەحلیلی هەبێ مەوزوعی بێ ئایا ئەمە ئیشی حەزرەتی عیسایە ئیشی ڕووناکبیرە مەسەلەن ئەم ئەم هەموو توانا لە ڕادە بەدەرە لە کوێوە ئەهێنێ ڕووناکبیر؟ بەڵێ ڕووناکبیر هێندێک لەم توانایانە لە خودی خۆیدا وجودی هەیە، هوشیاری ئینسان، زەکای ئینسان، تاقەی ئینسان، توانا و ئیستیعاب و خوێندنەوە و بەرهەمی فکری خۆیەتی و هێندێکی کۆمەڵگا پێی دەبەخشێت، هێندێکی دەسەڵات و سیاسەت پێی دەبەخشێت. چۆن؟ تۆ لە کۆمەڵگایەکدا دەژی، ئەم کۆمەڵگایە زۆر جار شتێک لە تۆدا بە وجود دێنێ، هێندێک شت لە تۆدا دروست دەکات کە تۆ خۆت ڕەنگە هێندێک جار بیریشت لێ نەکردبێتەوە یا بە ئاراستەیەکی تردا بیرت لێ کردبێتەوە. جاری وایە ستەم لە کۆمەڵگای لە کۆمەڵگایەکی فاشیدا لە کۆمەڵگایەکی نازیدا ڕووناکبیری گەورە بەرهەم دێنێ کە دەیکا بە ڕووناکبیرێک بۆ چەمکی لێبوردەیی دەکات بە یەکێک لەو چەمکە گرنگانی کە پێویستە سەرانسەری کۆمەڵگا بگرێتەوە چەمکی بەیەکەوە ژیان دەکات بە چەمکێک بۆی سەرانسەری چونکە ستەمێک هەیە ئەو درک بەو ستەمە دەکات لە کەسێکی تر کە ناهۆشیارترە لەو ناتوانێت درک بەم واقیعە بکات ئەو وردتر دەیخوێنێتەوە هۆشیارانتر دەیخوێنێتەوە بە حوکمی ئەوەی هۆشیاری کەسی ڕووناکبیر لە سەروو هوشیاری تاکەکانی تری کۆمەڵگاوەیە، باشتر و وردتر دەچێتە ناو وردەکارییەکان و باشتر و وردتر مامەڵە لەگەڵ چەمکەکان، لەگەڵ دۆخەکە، لەگەڵ واقیعەکەدا دەکات. زۆر باشە، بەڵام لە ڕۆژگارێکا ئەگەر قەرار بێ قسەکەی بەڕێزیان لە شوێنێکا کە ستەمکاری، کە چەوساندنەوە، کە نادادی مەسەلەن سەوز ئەبێ، ڕووناکبیر ئەو دەنگە دلێرەیە کە دەنگ بەرز ئەکاتەوە و لە سەروو واقع و لە سەروو تێگەیشتنی چین و توێژەکانی ناو کۆمەڵگاوە دەنگێکی دلێر و جیاوازتری هەیە. بەڵام ئێمە چۆن دڵنیا بین لەوەی کە ئەم دەنگە لە سەروو ئێمەوەیە؟ چۆن مەسەن لە ساتەوەختێکا گەر تێگەیشتن و تەحلیلی هەموومان بارگاوی بووبێ بە توندڕەوی ئایدۆلۆژی، چۆن مەسەلەن داعیەکی ئایدۆلۆژی جیاواز بکەینەوە لە ڕووناکبیر مەسەلەن؟ لە ڕاستیدا بۆ جیاکردنەوەی داعیەیەک لەگەڵ ڕووناکبیرێکدا بریتییە لەو کەرەسەیە و ئەو زمانەی کە ڕووناکبیر پێی دێتە ئاخاوتن و ئەو میتۆد و ڕێبازانی کە بەکاری دێنێ بۆ لێکۆڵینەوەی هەموو ئەو دیاردانەی کە لە ناو کۆمەڵگەیا هەیە. بۆ نموونە من ئیزافەیەک ئەکەمە سەر قسەکەی جەنابت و کاک جەعفەر ئەویش ئەوەیە ڕۆشنبیر بە حوکمی ئەوەی خاوەنی تێڕوانین و هۆشمەندیەکی دیاریکراوە کە ئەو هۆشمەندیە بەشێکی بەرهەمی ماندووبوونی ڕۆژانەی ئەو کەسەیە لەگەڵ خوێندنەوە و خۆپەروەردەکردن و خۆوشیارکردنەوە و لەگەڵ بەریەککەوتن لەگەڵ فکر و تێڕوانینەکانی دنیا و ناوچەکەدا، لە لایەکی تریشەوە بریتییە لە ئەو ئەو پێگە کۆمەڵایەتیەی کە تیایەتی، بەڵام ڕووناکبیر ئەو ئیشەی کە دەیکا بۆ خۆی جۆرێ لە دەسەڵات بەرهەم دێنێت، واتە ڕووناکبیری بۆ خۆی ئەبێتە جۆرێ لە دەسەڵات کە ئەم دەسەڵاتە ئەکەوێتە ململانێ لەگەڵ دەسەڵاتی باوی کۆمەڵگەدا، لێرەشدا ئەگەر بێت و لە کۆمەڵگەیەکدا ستەمکاری هەبێ، ئەگەر بێت و بێدادی هەبێ، ئەگەر بێت و نابەرابەری هەبێ، ئا لەم لەحزەیەدا ڕەوایەتییەک دەدرێتە ئەم جۆرە دەسەڵاتە لەلایەن ڕۆناکبیر، لەلایەن. کۆی گشتی کۆمەڵگەوە یا توێژێکی زۆری کۆمەڵگەوە و ئەوەندە پیرۆزی دەکەن، یانی پیرۆزکردنەکە دوولایەنەیە، لە لایەکەوە ڕاستەوخۆ یا ناڕاستەوخۆ ڕووناکبیر لە نەتیجەی سەپاندنی دەسەڵاتی مەعریفی خۆیەوە جۆرێ لە دەسەڵاتی تر لە ناو کۆمەڵگەدا دەسەپێنێ کە وای لێ دەکا هەیبەتێک و توانایەک و بڵێین پیرۆزییەکی هەبێ. لە لایەکی ترەوە ئەمە کۆمەڵگەیە بە تایبەتی ئەو کۆمەڵگانەی کە نەخوێندەواری، نەخوێندەواری بە واتای نەخوێندەواری ئەلفوبێیی و ڕووناکبیری وا دەکا کە ئەو کەسە لە ڕادە بەدەر زیاتر سەیری هۆشمەندیەکەی دەکرێ و توانایەکی پێ دەدرێ کە لە خەڵکانی تر زیاترە. بەڵام چۆن ئێمە بزانین ئایا ئەم ئەم هۆشمەندیەی کە لە سەروو هۆشمەندی کۆمەڵگەیە چەند ئەم ئەم هۆشمەندیە ڕاستە بە ئاراستەی ڕاستەقینەیا دەڕوا، ئەبێ ئێمە بە پێوانەی عەقڵانی و زانستی بوون هەڵیسەنگێنین ئینجا لەگەڵ بابەتی بووندا بۆی بزانین تا چەند ئەم تێڕوانینانە بارگاوین بە لایەنە خودیەکانی ڕووناکبیر چەند بارگاوین بە تێڕوانینە سیاسییەکانی ئەو لایەنەی کە ئەو مەیلی بۆیان هەیە ئەگەر ئینتیمایشی نەبێ و چەند کەوتونەتە ژێر کاریگەری باوی کۆمەڵگەوە بۆ ئەوەی بەم ئاراستەیە بێتە ئاخاوتن. کەواتە ئێمە لە دنیای کوردیدا بە پێی قسەکانی بەڕێزان بێت ئەگەر جەنابت کۆک بی لەگەڵیان یان مەسەلەن دیدێکی جیاوازتر هەبێ من دەرفەتە ئێمە کەواتە بە پێی بیروڕاکانی ئەوان بێ ئێمە ئیشکالی تەعریفمان نییە دەیان تەعریفی پۆزەتیڤ هەیە بەڵام ئەبێت جارێکی تر هەڵسەنگاندن بکەین تا ئەوەی کە ڕووناکبیری ئێمە تا چەند سلوک و هەڵسوکەوت و مامەڵەی ڕۆژانە و هەڵوێستە سیاسییەکانی لەگەڵ تاریفە باڵاکان یەکەگرێتەوە؟ بەڵێ بێگومان من پێش ئەوەی بەڕاستیەکەی کە سەیری ڕووناکبیر بکەین لە کۆمەڵگای کوردیە کە هەموومان دەزانین کۆمەڵگایەکی پەراوێزیە من پێم باشە سەیری دووسێ نمونە بکەین لە ڕووناکبیر پێش ئەوەی بێنە سەر شوێنی ڕووناکبیر و پێگەی ڕووناکبیر لە کۆمەڵگای کوردیە ئەگەر پێمان وابێ ڕووناکبیر ئەو کەسەیە کە هۆشمەندیەکی زیاتری هەیە لە ئاستەکانی کۆمەڵگاوە ڕووناکبیر دەبێ چاودێر بێ بە سەر هەموو کایەکانی کەی کۆمەڵگاوە وە ڕووناکبیر دەبێ خاوەنی عەقڵی ڕەخنەیی بێ وە ڕەخنە بگرێ وە هیچ شتێک وەکو خۆی وەرنەگرێت ئەگەر ئەمانەمان کرد بە بنەماوە لێرەوە سەیری هەندێ حاڵەت بکەین من پێم باشە ئەوسا دێینە سەرەوەی قسە بکەین لەسەر ڕووناکبیری کوردی باش. ئەگەر بگەڕێینەوە بۆ ئیتالیای دەوروبەری حەربی عالەمی یەکەم، شەڕی یەکەمی جیهانی، و سەیری ڕووناکبیرەکان بکەین کە ئیتالیا یەکێک بوو لەو وڵاتانەی کە ڕێنیسانس لەوێدەوە سەری هەڵداوە، بەو پێیە دەبێ ڕووناکبیری وڵاتێکی وەکوو ئیتالیا کە لانکی سەرهەڵدانی ڕێنیسانسە دەبێت لە هەمووانی کە بە ڕاستیەکەی ڕووناکبیر خاوەنی پێگەیەکی پتەوتر و خاوەنی شوناسێکی بەهێزتر و جۆرێک لە بابەتی تریان تێدا بێ، بەڵام ڕووناکبیر هەمیشە ئەو کەسەیە کە ئەگەر نەتوانێت لەسەر پێی خۆی ڕابوەستێ بەردەوام لە حاڵەتێکا دەبێ ئەوەی کە کاک هەڵکەوت وتی بابەتە خودیەکانی وای لێ دەکا کە بابەتی بوون یا مەوزوعی بوون ون بکا. بەشێکی زۆر لە ڕووناکبیرەکانی سەردەمی سەرهەڵدانی فاشیەتی ئیتالی لەبەرەی ئەوەی نەیانتوانی لەسەر پێی خۆیان ڕابوەستن و ئەسڵەن ئەرکی ڕووناکبیرێتی خۆیان دۆڕان و بوون بە بڵندگۆی فاشیزم. ڕووناکبیرەکانی سەردەمی نازیەت بە تایبەتی لە سەردەمی جەنگی جیهانی دووەما و هەندێک پێشەوەش لە ئەڵمانیا بە شێوەیەکی گشتی ئەو کائینەی کە ئێمە باسمان کرد ڕووناکبیرەوە دەبێت چۆن بێ بۆ خۆی بەردەوام کەسێکی قەلیقە کەسێکی شلۆقە ئەوەیە کە لەسەر خاڵێکی شلۆقە لەبەرەوەی حاڵەتی خۆڕانەگرتن ئەوانیشی دیسان کرد بەو کەسانەی کە بەشێکی زۆری بوون بە پاشکۆی نازێت ڕووناکبیرەکانی سەردەمی ستالینیزم. زۆر باشە بەڵام ئێستا ڕەنگە کەسانێ بپرسن باشە کاک عەتا قەرەداخی لەسەر مێزی بەرنامەیەکی کوردی کە باسی چەمکی ڕۆشنبیر و باسی پێگەی ڕۆشنبیری ڕۆشنبیرەکەین لە ناو فەزای کۆمەڵایەتی ئێمەیە بۆ ئەمە بە بیرەوەری تا هات بۆ خەیاڵت چوو بۆ بوقەکانی سەردەمی نازی بۆ بۆ دەربارەکان بەڵێ ئا ئینجا لێرە ئەمەوێت دوو شت بۆ جیا بکەم لە کاتێکە کە باسی ئەم حاڵەتە نێگەتیفانەکەین دەبێت بزانین لە پاڵەوەشا کۆمەڵێ حاڵەتی پۆزەتیف هەیە کە ئەو ڕووناکبیرانەن کە خاوەنی شوناسی ڕووناکبیری بوون، کە خاوەنی شوناسی تایبەتی خۆیان بوون، کە توانیویانە لەسەر پێی خۆیان ڕابوەستن، ئەوان ئەو مەعریفە، ئەو زانستە، ئەو background ە ڕۆشنبیریی و فکرییان هەبووە کە ئەوان چاودێر بن لەسەر هەموو بارودۆخەکە و لەسەر هەموو کایە فکری و مەعریفییەکان و لە جیاتی ئەوەی ببن بە پاشکۆ بۆ خۆیان ئەمان چاودێر بن و ئەمان ئەو کەسانە بن کە بتوانن ئەوەی کە خۆیان پێی دەڵێن evaluation تەقیم بکەن و لێرەوە هەڵوێستی ڕووناکبیر دەربکەوێ و ڕووناکبیر لە کوێدا دەبێ. ئەگەر ئەمە بگوازینەوە بۆ ناو بارودۆخی کۆمەڵایەتی کۆمەڵگای کوردی و سیاسیش. سیاسی و بە هەموو کایەکانیەوە ئێمە دەزانین کە مێژووی ڕووناکبیری کوردی تەبعەن لەو مێژووە دەست پێ ناکە کە سیاست لە کوردستانەوە دەستی پێ کردو چونکە هەمومان ئەو واقع دەزانین کە مێژوویەکی کۆنی ڕووناکبیری هەیە لە کوردستانە کە ڕووناکبیری دینیە و کەسانێکی گەورە و ڕووناکبیرانێکی پلەبەرز لە واقعی کۆمەڵایەتی کۆمەڵگای کوردیان لە ئەو مێژووی کە ئێمە لە بیرمانە یا لە مێژووی نووسراوە هەیە. ئەگەر هەر زۆر نەڕۆینەوە بۆ دواوە با لە سەردەمی بابانەکان و دەست پێ بکەین بۆ نمونە ڕووناکبیرانی ئاینی وەکو شێخ مارفی نۆدیە و وەکو مەولانە خالیدی نەقشبەندی و وەکو نالی و هەندێک لە شاعرەکان بۆ نمونە حتا هەندێک دیدی ڕەخنەیی زۆر توندیان هەبووە لەسەر ئەو دەسڵاتە ناوچەیانی کە لە کۆمەڵگای کوردیا هەبووە معنایەوە ئێمە لە ناو واقعی کۆمەڵگای کوردیشمانە سەرباری ئەوەی کە ئێمە بەشی زۆرمان تێگەیشتنمان و تێڕوانینمان بۆ ئەوەیە کە هەموو لایەنە نێگەتیڤەکەی ڕووناکبیر ببینین، بەڵام هەر لە مێژووی سەرەتای دەرکەوتنی ڕووناکبیرە ئاینەکانەوە بەشێکی زۆر لەو مەلا ئاینانەی کە ڕووناکبیری جدی بوون ئەوانە بەردەوام بەشێکی زۆریان ڕەخنەگر بوون باشە لەسەر بۆ بۆ واقعی بۆ باو و خەیاڵت چووەوە دووبارە بۆ مێژوو پێت وایە مەسەلەن عەسڕی زێرینی پێگە و هەڵوێستی ڕووناکبیری کورد لە ڕابردووایە؟ نا نەخێر ئەگەر وا سەیری سەیری ئەوەمان کرد کە سەردەمی زێڕینی ڕووناکبیری کورد یا هەر دیاردەیەکی کەی کوردەواری کە لە ڕابردوو باوی مانایەوە ئێمە کەسێکین هەمیشە ڕابردوو پەرستین و سەیری ڕابردوو دەکەین بەڵام دیسانەوە ئێمە ناکرێ بە ڕاستەکەی لە بۆشاییەکە ڕابۆستین و سەیری هەندێ دیاردە و هەندێ ڕووداویش نەکەین لە ڕابردووە بۆی کە بزانین ئێستا چی دەکەین بۆ نمونە ئەگەر سەیری نمونەیەکی باڵای وەکو مەولانا خالیدی نەقشبەندی بکەین وەکو ڕووناکبیر و وەکو بیرمەند و وەکو خاوەن مەعریفەیەک کە پێگەی دیاری خۆی هەبووە و ڕووناکبیرێکی ڕەخنەگر بووە لەسەر واقعەکەی خۆی و باجی ئەوەشی داوە ئەگەر ئێمە ئەم نموزەجە پۆزەتیفە لە مێژووی ڕووناکبیری کوردیا لەو ساوە بۆ ئێستەش بهێنین و ئەمە بکەین بە مەسەلی عولیای خۆمان ئەو کاتەی تێدەکەین کە دەبێ ڕووناکبیر لە واقعی کۆمەڵگای کوردی و لە نێوەندی سۆسیۆ ڕۆشنبیری کوردیدا دەبێ چۆن بێ و چۆن هەڵوێست بنوێنێ. زۆر باشە ئێمە ئەگەر لە ئیتر لە چوارچێوەی تەعریفەکان و لە چوارچێوەی ئەو خەسڵەتانە بێینە دەرەوە کە لە سەرەتای قسەکانا بەڕێز کاک عەتا ئەڵێ ئەبێ هەڵسەنگاندن بکا توێژینەوە بکا کەسێکە ڕەخنەئەگرێ پاشان هەڵوێستی خستۆتە قۆناغەکەی کۆتاییەوە جەناب ئەڵێی کار لەگەڵ مەعریفە ئەکا مامەڵەیەکی عەقڵانی و زانستی ئەکا بۆ هەڵسەنگاندن و لێکدانەوە. لە هەمان کاتا ئەڵی خۆی لە کێشەگەلێک هەڵئەقورتێنێ کە کاری ئەو نییە و دواتر لەسەری ئەوەستین. هاوکات مامۆستا جەعفەر پێی وایە بیر لەو شتانە ئەکاتەوە کە بیریان لێ نەکراتەوە واتە بە زەهنیەتێکی توێژینەوە و نەقدیەوە سەیری واقعی مەوزوعی ئەکات. باشە ئەمە بەس تەنیا ئیشکالە یا ئەگەر لێتان پرسم ئەمە ڕۆشنبیری کورد لەناو قەیران و ئەزەماتە سیاسییەکانی ئەمڕۆی کورد، لەناو موشکیلە کۆمەڵاتییەکانا لە کوێی ئەم تەعریفە جوانانەیە؟ خۆی بەڕاستی لەوانەیە یەکێ لەو گرفتانە کە ئێمە دووچاری ببین ئەگەر بێت و قسە لەسەر مەسەلەی ڕووناکبیر بکەین ناتوانین ئێمە ئەو پێناسانی کە هێناشمانەوە بیکەینە قەرەوێڵەیەک و ئێمە ڕووناکبیری کوردی لەسەر پاڵ بخەین لەبەرەوەی دەشێت وەکو مامۆسا جعفەر وتی لە ساتەوەختی دیاریکراودا ئەم پێناسەیە بۆ خۆی جۆرێ لە گۆڕانی بەسەرا دێ. واتە بۆ نموونە ڕووناکبیری وا هەیە لە سەردەمی هێمنیدا، لە سەردەمی ئارامیدا، لەوانەیە دەربڕینەکانی، تێڕوانینەکانی جیاواز بێ وەکو ئەوەی لە سەردەمی قەیرانەکانە. لەوانەیە هۆکارێکیان پەیوەندی بە سایکۆلۆجیای جەمعی کۆمەڵگەوە هەبێ، واتە و پەیوەندی بە بە هەژانێکی سیاسییەوە هەبێ کە ڕووناکبیر لە کۆمەڵگەی کورددا وا لێ بکا لەژێر کاریگەری دەروونی و لەژێر کاریگەری هەژانی سیاسیدا هەندێ جار پێی هەڵبخلیسکێتە ناو سیاسەتەوە با ئەگەر بەو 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 سادەییە بیڵێین لەبەر ئەوەی یەکێک بۆ ئەڵی پێی هەڵبخلیسکێ بۆ لەبەر ئەوەی ڕێگەی پێ نادا ڕاستە و خۆ بچێتە ناو سیاسەتەوە بە بڕوای من ڕووناکبیر ئەتوانێ هەم سیاسەتیش بکا هەم لە کایەی مەعریفیشا ئیش بکا بەڵام لە هەردوو کایەکە بێ بە کەرەستە و ئەدەواتی خۆی ئیش بکا چۆن ئەمە ڕۆڵێکی ئیزدیواجی نییە؟ نەخێر لەبەرئەوەی ئەساسەن ڕووناکبیر کائینێکە کاتێک کە دوو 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 ئیشی سەرەکی دەکا، ئیشێکیان کە بریتییە لە ئیلتیزامێک یا دەروەستییەکی کۆمەڵایەتی کە پەیوەندی بە بنیادنانی دیموکراسی و بەها دیموکراسی و مرۆڤایەتییەکانەوە هەیە، پەیوەندی بە بە کۆمەڵگەی مەدەنی و بە بە بنیادنانی کۆمەڵگە بەرەو پێشەوە هەیە. ئیلتیزامێکی تری هەیە کە پێی دەوترێ ئیلتیزامێکی مەعریفی ڕۆشەنبیری کە لەم بوارەدا بایەخ دەدا بە هەموو ئەو شتانەی کایەی یەکەم بەڵام بە ئامرازێکی مەعریفیانە، بە ئامرازی ڕۆشەنبیرانە. بۆ نموونە زۆر ئاساییە ڕووناکبیرێک لە هەڵبژاردنێکی دیاریکراودا وەک هاوڵاتی دەنگ بدا بە لایەنێکی دیاریکراو. زۆر ئاساییە بچێت لە بەرنامەی زۆر ئاساییە ڕووناکبیرێ بێ لە بوارێکی دیاریکراودا وەکو لایەنی کۆمەڵایەتیەکە قسە لەسەر کایەیەکی سیاسی بکا. بەڵام ئەبێ وریای ئەوە بێ کە نەیەنێ ئەم ئەم تێڕوانینە سیاسیە هەڵبگرێ و بیهێنێ ئەدەواتە مەعریفیەکانیشی پێ بارگاوی بکا چونکە ئەگەر هاتوو ئەو کاتە هات وەک سیاسیەک لێکدانەوە مەعریفیەکانی خۆی لێکردەوە تێکەڵاوکردنی دوو کایەیە کە ئەو دوو کایە ئەبێتە هۆی لێکدا بڵێن دژیەکبوونی ئەو دوو کایە و لێکترازانی سەرتاپای بیرکردنەوەی خۆی. باشە مەسەلەن ڕووناکبیری ئێمە دنیای ڕووناکبیری ئێمە کەوتۆتە ناو ئەم تەنگژە بە بڕوای من ڕووناکبیری ئێمە ئەگەر بینە سەردەمی قەیرانەکان یعنی لەم سەردەمی قەیرانانی کەوا هاتە ئاراوە. بە شێوەیەکی زانستی ئیشی یان یا پەیوەندی ئەم دوو لایەنەی نەپاراست. زۆر باشە کاک جەعفەر لەسەر بیر و بۆچوونەکانی بەڕێزیان ڕات چییە؟ پێت من پرسیارەکەم ڕووناکبیری ئێمە ئەگەر قەرار بێ مەسەلەن ڕووناکبیر مامەڵە لەگەڵ کۆمەڵگایە کا مامەڵە لەگەڵ وشیاریە کا مامەڵە لەگەڵ قەیرانە کا مامەڵە لەگەڵ واقعی مەوزوعیە کا پێت وایە پرسیارم کرد ڕووناکبیری ئێمە لە کوێی ئەم لایەنانەیە کە باسم کرد هاوکات پرسیارم کرد کەوتۆتە ناو ئەم تەنگژانەوە ئەڵێ تا ڕادەیەک بەڵێ بۆچوونی بەڕێزتان چییە؟ بەڵێ من سەراحەتەن من قەناعەتم وا نییە کەسی ڕووناکبیر لە سەتا سەد ینی دوو شت دەبێت لێک جیا بکەینەوە کەسی ڕووناکبیر لەگەڵ کەسی ئەکادیمی ئەمە دوو شتی جیاوازن و دوو سیفەی جیاوازن بۆ ئینسان و بۆ پیشەی ئینسان کەسی ئەکادیمی لە مەجالێکی محدددا کار دەکات بۆ نمونە کەسێک لە سۆسیۆلۆجیادا تەخەسوسی هەیە لە جوزئێکی سۆسیۆلۆجیادا کار لەو جوزئەدا دەکات تەخەسوس لەو جوزئەدا وەردەگرێت کەسێک تەبیبە لە جوزئێکی طبدا اختصاص وەردەگرێت و دەبێتە کەسێکی ئەکادیمی تەواو یعنی سەرف ئەکادیمی کەسێک لە هەندەسەرە لە هەر مەجالێکی تری علومی سەرفی یا علومی ئینسانیدا و کەسی ڕووناکبیر جیاوازە لەوە کەسی ڕووناکبیر لە بوارە گشتیەکاندا قسە دەکات چالاکی گشتی کۆمەڵگا دەخاتە بەر دید و لێکۆڵینەوە و توێژینەوە و هەڵسەنگاندن و تەقیمکردن. بەڵام مەرجە مەسەلەن بەقەدەر ئەو کەسە ئیختیساسیانە بتوانێ بتوانێ ئەم هەموو ئیختیساسە لە خۆیا کۆ بکاتەوە باوی ئەم شتە ماوە مەبەستم. جا بەڵێ جا ئەمە ئەخ ئەمە قسەی لەسەرە ئەمە ئەگەر بێ سەر کەسێکی وەکو ئیدوار سەعید کە قسە لە مەسەلەی ڕووناکبیر دەکا و پێی وایە خاوەنی هەڵگری ئاکارێکی جیهانی و کەسێکی کۆسمۆپۆلیتییە کەسێکە یانی سنوورەکان دەبڕێت کەسێکی وەکو فۆکۆ ئەمە ڕەت دەکاتەوە پێی وایە لە ڤۆڵتێرەوە تاکو دەگا بە سارتەر ئەم ڕۆشنبیریە سواوە ئیدی ڕووناکبیرێکی تایبەتی دەبی دروست بێت کەسەکان تایبەت بن ینی ڕووناکبیری پیشەیی دروست بێت ئەمەش بۆ خۆی مەجالێکی ترە ینی جومگەیەکی ترە بۆ قسەکردن ینی ئەگەر مەفسەلێکە بۆ بۆ قسەکردن ئەگەر مانەوێ قسەی لەسەر بکەین یانی بابێکی ترە بەڵام من ئەوەی کە دەمەوێت قسەی لەسەر بکەم کە دەمەوێت جیای بکەمەوە ئێمە نابێ ئەمە بە حەرام بزانین کە مسەقەف ڕووناکبیر ڕۆشنبیر لە کۆمەڵگای ئێمەدا پەنجە بۆ سیاسەت بات سیاسەت جوزئێکە لە کایە گشتیەکانی ژیانی کۆمەڵگا و بەشێکە لە چالاکی ژیانی ئینسان. یەک نوقتەی تر کە دەمەوێت قسەی لەسەر بکەم ئەمەی کاک عەتا ئاماژەی پێدا مەسەلەی مەولانا خالید و مەسەلەی تەسەوف یا زۆر باشە ئەگەڕێمەوە لات بەڵام باسی ئەوە کەی مەسەلەن نابێ بە حەرامی بزانین کە ڕۆشنبیر دەست بۆ سیاسەت بەرێ بەڵام ڕەنگە ئێستا لای بینەرانی بەڕێز پرسیار بێ ئایا گەر ڕۆشنبیریش بە هەمان میکانیزمی سیاسیەکان دەست بۆ سیاس بۆ سیاسەت بەرێ ئیتر زەڕوری حیزب زەڕورەتی حیزبەکان و هەنێ کارەکتەری سیاسی چییە ئەگەر ئەمانیش ببنەوە بە فۆتۆکۆپی سیاسیەکان بەڵام پاش ئەم ناوبڕە بەڕێزان ئەگەڕێنەوە لاتان.